وەک دەزانین لە ڕابردووە زیاتر لە 1200 پێشمەرگە لە هەرێمی کوردستان شەهید بوونە بە تایبەتی لە شەڕی داعشا. بەشێکی ئەم پێشمەرگانە خوێندکاری خۆبەخش بن و بەشێکی تریشان بە شێوازی جیاواز خوێندکار بوونە، چ لە ڕێگەی خوێندنی خێراوە و چ لە ڕێگەی خوێندنی شەوانەوە. بەهۆی شەهید بوونیانەوە بێبەش بوون لەوەی کە قۆناغەکانی خوێندن تەواوکەن. من پێشنیارەکەم بۆ وەزارەتی پەروەردە و خوێندنی باڵای هەرێمی کوردستان لە مەراسیمێکی شایستەدا بڕوانامەی ئەو قۆناغی کە تێیدا خوێندوویانە، جا سەرەتایی یان بنەڕەتیە یان زانکۆە یان هەر قۆناغێکی ترە، بە فەخری ببەخشێتە بنەماڵەکانیان، وەکو ڕەمزێکی وەکو دیارییەک کە ئەوان شەهید بوون لە پێناو وڵاتەکەی ڕێگر بوو لە بەردەم بەدەستهێنانی بڕوانامەکەیانە. وەداوەش لە بەڕێوەبەرایەتی گشتیەکانی دەرەوەی سنووری هەرێمی کوردستانەکەین بە تایبەتی بەڕێوەبەرایەتیەکانی سەربەپارێزگای دیالە و کەرکووک و ئەو ناوچانی کوردیان تێدانیشتە جێبەوە. ئەگەر حاڵەتێکی هاوشێوە هەیە بە زانیاری و داتا بمان دەنێ بۆی بتوانین لە ڕێگەی وەزارەتی خوێندنی باڵای عێراق و وەزارەتی پەروەردەی عێراقیەوە هەمان ڕێکار بگرینە بەر و بتوانین ئەو مەراسیمە شایستەیە کە زۆر کەمە بۆ شەهیدبوونی پێشمەرگەیەک بیبەخشین پێیان.